بەری خرتیشتی و خێر هاتن قەناتێ ساماتیڤی بۆ حازربووناول بێ دەرێ خودێ مرازاوە بکات ش دەست هاوێتینە خلمەتش ئیکە هەیوانە هەوارە دەست هاوێتینە وەک شۆلکەر و بەنا و خلمەتکار ئەلڤێدار دەست هاوێتینە خلمەتێ بەس بەری هینگی چەند ڕۆژە شەفارێ و حەفارێ ئەلڤێ دەرێ خلمەت کردبوو ئێوران دەبوون پشتی وێ ئیکە هەیوانە هەوێ دەست هاوێتینە خلمەتێ خلمەت و ئەلڤێدار هاتیە کەرن ئەمت شوکڕدارین ئیش هەموو ئێزیدیێت خێرخواز ئێزیدیێت اهل الخير ازدي ملت خيرنا ملت صادقنا شكدو خويا ابو دنيا دست هاوت يا في خلمته صبحي بيبو سريشكا افدرا واتر خان كيري بي اوادي يعني بي برام بري فكيريا يعني كادي شان يصرف بتحطا كامل بيتا خلمت كرن خلمتان تمام بت یادی ئەمان خۆرتا وان ئەوات بینن هەموو هەر کەسێک شمالە خۆش جێ خۆ ئەتێت خلمەتە ناسەردین کات گوتنجێ خلمەتە مالە ئادیا بکەش دلە گۆدەویکی مندێ شریف و مندێ تۆکل گۆدە بتەم ڕاز حاصڵا ئێزدی ملەتێت خێرێنە ئێزدی ملەتێت سەدقێنە ئەم هیڤیدارینیش هەموو ئێزدیێت خێرخواز ئێت خودان خێر ئێت خودان ئیمان هەندەکە بسەر و ماڵێ خۆچنە ئێزدیاتیێ و هەندەکە بماڵێ خۆچنە ئێزدیاتیێ عەفەرم بۆ وی ئیرۆ ڕۆژ ڤی کارێ هۆی پیرۆز رابط خلمەتە لالشێ بکات ئیرۆ ڕۆژ فرسەیە ئەف فرسە دەست هەموو کەسی ناکەوێت گوتیا مێرە مەلەکە فەساڵە هەر تشتێکی بەند و تاقەتاوی ئەف جوامێر ئیرۆ ڕۆژ بماڵێ خۆ بووە هاریکار بۆ خودانێ خۆ ناسەردین شێخێویە ئیرۆپ پواجبێ خێرێ ڕابووی هەندێک جوامێرێت هەیم سەری خۆشی چنە ئێزدیاتیێ هەر ئینسانێک هەمبەری بەند و تاقەتا خۆ ئەم وەختی ڤان خۆرتا و ڤان جهێلا و ڤان ئەوات بینین ئەب خلمەتێ هاتینە لالشێ ئەم دوعاچینە بۆ هەموو ئێزدیە ئێزدیێت شەرقێ و شامێ و ئێش دەرڤەی وڵاتی و خارجی وڵاتی و ئێت عێراقێ ئەم ڤان دەرگە و ڤان دیوانە ئەم دوعاچینە ڤان نگڤان خاس و قەلەندەرە هەر ئێزدیەکی خێرخواز هەر ئێزدیەکی خودان ئیمان ئی خودان مڕوات ئی خودان وجدان ئەلڤێ دەرێ ئەم ئیرۆ ڕۆژ دوعایە بەر ڤان دەرگەه و ڤان دیوانە بۆ ڕەتکەن بەر ڤێ قاپیان ناسەردین ئەم دوعایە بۆ ڕەتکەین پاراوێ هاتیە تەرخانکردن وەک چۆلیت ئەت کاری دەبێتە کردن بەس ئەف جهێلێ توت بینی هەموو بێ بەرامبەر وێت هاتین تەقریبەن ئەسقەرم بشمەتە هەشتی سەدێ بێ بەرامبەر وێت هاتین هەر خۆرتەک و هەر کالەمێرەکی ما و جهێلێکی ما شمالا خۆ دێ سەبەی کێڵ ترمبیلا خۆ سوار بن و هەندێ پێشەشە خۆ دەنەلگەلێک دێ هێندێ بێژن ئیرۆ فرسەیە فرسە ئەف فرسە بۆ ماوە چێ بووی ئیرۆ ئەف خلمەتە وە هەی پشتی فترە گەدی ئەف خلمەتە نابێت ئەف خلمەتە کە پیرۆزە هەر باب و باپیرێت ماشی ئەف خلمەتە وێت کرین هەر ئەمشی دەسەروێ خلمەتێ مینین ویکی بابێ ویکی کالێ خلمت قالك فرصة بمرو في حمو جاري فرصة بمرو في شنابد بشكل عام يعني خلك ما بشكل يعني بحرك جبرك يبا حرك شمال أخو با أفا فرصة من هو قوتتا بفرق جدائية بس هر کسك تقريبا بو خدا نخو ويغا مريدت ناصر دين جوامير حرك جبري خو وات خلمتا ناصر دين داوي راد بن مريدت شيخو بكر خلمتا ويدا حرك بس بو ما فرقينينا يعني ازدي حمو ايكن برايت ايكن اشاوي خو الخيري وخلمتا وقت دي خيري بينت خلقه ما وملت ما وبابو بابيدت ما خير واش خيري ديتي دي امشي خيري دش خیره بینن ایشالله چه وی خال خیره و چاکی و باشه. او بخو اول رول که گله کی سپهیا بلا مرو و بخیره و بخلمت و بچاکی و بمعرفت و بتفاق بلا مرو اش ایگدو ای خوش ایکی خوب داتا پیش امید دعا چینا عمل وان درگاه و نگوان درگاه دیوانا الویل نگ قاپیا شی خادل امید دعا چه ازدیا حموانا و دعایت وان کسانا ای بی واجب خیر راد بن ساعت و قوات توان خوش ایرو فرصه یا فرصه دست حمو کسینا که بد مال دنیای نحمو وقتا دی بو خدا نمیند بس اوا تاریخ که دی بو خدا نمیند بو هرو هرو هرو